گرنگا بۆ لە سەری ڕۆم و دوایی شەرحی یەکەم بۆ خەڵک بۆچی گرنگە دەوەڵا شەرحی ناکەی دڵنیا بەلەوە بەس بێ ئەگەر دوای داوای لە بردنەکەی ئەو کاتە شەرحی باوەڕکە هەدەف ریکۆردەکەی ڕیکۆردی چی ڕیکۆردی چی مکور من هەدەم ریکۆرد بۆ ئازین چندێک ڕیکۆردم هەیە بەڵام باوەڕ بێ هیچیانم بڵاو نەکردوەوە بۆ لەسەر لەگەڵ ئەو گەنجاکە ئێستا لێرە بوو ئەو گەنجە لە بەرەوەی کەسێکیبیعیلمە کەسێکی بیعیلمە هاتووە دیفاع لە تۆکە ێ باشە بۆی خۆ باوەڕ بە قورآن نیە بۆچی بە قورآن دوبێتەوەی لە بەرەوەی قورآن حجێ لەسەرەوە باشە زەحمە لەبێت توای ئاەتێکم بۆ بخوێنیتەوە ئەتوانیت سوەتی فاتی هەم بۆ بخوێنیتەوە وعد ئێستا دا بەز بەس بە بێ خەڵت دا بەزە کارەکەر مەکە فرۆدە بڕۆخوارەوە ئەوە هەفتانە فەریتیانی ڕۆخوارەوە تو هاتوویهینی عەربی منەکەیت ئەمتحانی عەربی منەکەیت بێعقڵ هاوڕێن جۆ بگرن دووشتان بۆ شەرحەکەم ئێستا هیچیان کە ئەمە ئەم با لەەوە دەست پێ بکەین کە هاتبوو دیفاع لەمە بکات سوورەتی باش ئەتوانی مایکەکە داقی برادەر جارێ ئەوەیان کە هاتبوو دیفاع لەم دکتۆرە بکە ئەوەی کە ناوی خۆی ناوە دکتۆر لە سوورەتی ئەلەنعام ئایەتی 108 ئەڵێ وەلا تەسوبوا الذینە یەدعونە من دون الله فەیسوبوا الله عدوان بغەیر علم کەذالک زەیەنە لکل ئومەة عەمەلەهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون باشا تو كنزاني آياتي كي لم بابتا لقرآن هيا وهاتون برسياري لي أكم هاتوي دفاعكي هاتون برسياري لي أكم ألم تو أزانيشتي شوى لقرآن هيا ألي نخيشتي وانيا بچ حقك تو هاتوي دفاعكي ئەوەیەک دوو لەسەر ئەو برادەرە بۆچی من ئێسرارم کرد کە داوای لێبوردن بکە لەبەر ئەوەی ئەم موسڵمانانە خۆیان بە ئەعلا ئەزان ئەعلەون ئەڵێ پەنا مەبەنە بەر ئاشتی لە کاتێکە ئێوە ئەعلان لەسەرەوەن باشە بە ئەوەشتان بۆ بێنم ئێستا ئەوشتان بۆ بێنم هەڵێ چی وەلا تەهین وەلا تەحزەن و ئەنتم الأعلەون ئن کنتم مؤمنین لە سوورەتی شترە فەلا تەهین و تەدعو إلى السلمی و ئەنتم الأعلەون ئەمانە خۆیان بەوە ئەزان لە مستەوایەکی بەرزان لە سەر و مرۆڤایەتیەوەن تێگی لە سەر و مرۆڤایەتیەوە خۆی وا پیشانە تۆ هەمە هیچ بەڵام خۆی هیچ نازانێت خۆی هیچە بەس لەبەر ئەوەی بە پێی ئیسلام ئەو